برنامه تندرستی با سپانسری نخوشخانه بخشین. بنای خوای بخشین دو مهربان بینرانی خوشویست سلاوتان لبیت. برنامه تندرستی با سپانسری نخوشخانه بخشین بردوامه. برنامه تندرستی هم جارمان باز لگرفتی که زور باوی ورزی گرماکین اویش بریتیه لسکشون و رشانه و همو ما نزانین لورزی گرمایا سکشون و رشانه و عبید به یکی از لباوترینی نخوشی کن که بشه کیزور لحولاتیان پیوی نالن و بداخل و سالانه هکاری بشه کیزوری او حالتانه که تیدا گرچی لسسته به هوی اوشکبونوی نخوش کن نم برنامه باسه که سکشون و رشانه و که این هکارکانی چین چون چهار سر بکرید چکاتی پیویست من با داخل بونه به چکاتی تو این مالا و چهار سری بکن میوانه که ما بدلم برنامه برای دکتر هوشمند رحمان پزیشکی سپوری نخوشه نارکن پیکا و گفتگوی بابتا که فین لگل من بله خوشویستان استاد لگل برز دکتر هوشمند رحمان اسعد ازیش کیپ سپوری نخوشیان آبکم باسیگل سکشون روشانه وقتی مزاین و کارکانی چیه نشانه کانی چیه چکاتی مترسی داره چکاتی پیویست که سردانی پزیش که این چکاتی پیویست من بد داخل بونه و گرفت کانی سکشون روشانه و چیه و چون چهار سرکت کار دکتر بخیر بید زور سپاس کنی سپاس با آماده بود سپاس تکم بله یه دست به بکن بول ورزی هاینا اما همو من ایبینی لنا خوشخانه کنه بلیشاو که ساعتی سکسون و روشانه و رو لنا خوشخانه کن بو لورزکانی دیکه و گورزی هاوین ام نخوش زور نیم بله سکسون و روشانه و نخوشی که باوا سالانه زیادتر لورزی هاوین یعن لورز گرمکان دوباره اویتوا که الان ورزی هاوین یکسر گرمه من بیرکیتوا گرمش پلی بلند گرما هوکاری کی سرکیه بوگش کردنی باکتریا باشه پلی گرمی لپینجا و با شست پی الان دنجر زون یعنی پلی گرمی مترسی دار لم پلی گرمیه لپینج تا سی دو باکتریا با آسانی لماوی 20 دقیقه 20 خلقه دو جار زیادتره بی دو هنده بی اگر سی دو برای جور به پلی گرما لوکاتیا زور به آسانی زیادتر ل دوچاری زیادتره به لبر او یکی لحه کار سریکه کن لحینا گرمه چون که کاتی کی گنجا و بوگش کردنی باکتریا گش کردن لکانی او بابتانی که ایم روزانه ای خوین به پی ولاما کی جناب بی لبر اوی پلی گرمی بر زبیت ول ورزی هاین زودتر باکتریا لسری گش کا ما بسته لو باکتریانی که دواتر اگر بی خوینه بته هوی سکشن روشانه او بله جواب باس من کرد ها کار سریکه که چیه چون باکتریا ل توشی ام ابی ل همون شونه هی ل خواه هی ل هوایا ل آوا ل نو جسمی ام ابی ل سرپیستش من هی بالا هم زیادتر رگه که پیالن فیکو آرال یعنی ل ری دما و توش من ابی ول ری پیسی ام او باکتریا و ماده زیان بخشانه که این در او آسانتر خلقانی ترش توش که این خوش من توش که این او ها کار سریکه که وقت من با ام فود پویزنی نه خوراکه خوردن و خوردن و خوردن چون توش من که اوت من اگر من لی نبه تو گوشت یک اکری لبازار باشه ای بی تو مال اگر بخیرائی لماوی دو ساعتا یعن پلا گرمیه که برز بو لماوی یک ساعتا نمان خست سرد کرا و او کاتا ریجی توش بون بم باکتریا زیادره به یعن هر میوه یک یعن هر خوردن یکی تر یا خود تو برنج لینی خوردنی که تر لینی دو اوی کلی اخوری دا انریه لنی و رویا بو ایوار بونمونه اگر بیری بچه ماوی ساعت یا دو ساعت لدرو داینی احتمالی زور باکتریا لسری گشب که و جهرائی ببه لم رگه و با احسانی ایما تو جبین و هو کاری که تر لوانه او بیه که ایما پیویس من پیویتی لحاوی نزیاتر لزستانش ای خوینه و و با کاری اینی با شوردنوی سوزومی وکن با شوردنوی با شوردنی قاپکن
ئەم ئاواش ئەگەر لە پلەیەکی گەرمی گونجاوە هەڵ نەگیرا بێ ئەو کاتە بە ئاسانی تووشی ژەهراویمانەکە. زۆر باشە دکتۆر هۆشمەند. بە شێوەیەکی گشتی بەدەر لەوەی کە باسمان کرد، مەبەستە لە فود پۆیزنین بوو. خواردن و خواردنەوەی ئاو و خۆراکی پیس بوو بە بەکتریا و بە ڤایرۆس تەبان، تەنها مەبەستە لە بەکتریاژ نییە. ئەمە یەکێکە لە هۆکارە زۆر باوەکانی سکسون و ڕشانەوە لە هاوینە، کە ئەمە ئەو هۆکارەوە ئاکات لە وەرزی گەرمایە زیاتر ئێمە نەخۆشی سکسون و ڕشانەوەمان هەیە. بەڵام ئەگەر بە شێوەیەکی گشتیمانێ هۆکارەکانی سکسون و ڕشانەوە بزانین، مەرجە تەنها ئەوە بێ کە باست کرد یا هۆکاری دیکەی زۆر. وەکو وتم ئێستا تەنها باسی بەکتریامان کرد، لەبەر ئەوەی لە هاوینە زیاتر بەکتریا خێراتر گەشەکە، ئەگەنا هۆکارێکی سەرەکی کە باسمان نەکرد ڤایرەسەکانە. ئێمە ڤایرەسمان هەیە، بەکتریامان هەیە، مشەخۆرەکانمان هەیە، ئەمانە هۆکاری سەرەکیر بۆ سکسون و ڕشانەوە. تەمان هەموویان نا بەکتریای سوودوەش بەخشمان هەیە، مانە کێشە دروست ناکەن. بەڵێ هۆکارگەلێکی تر هەن، هەر ئلتهابێک کۆ ئەندامی هەرز بگرێتەوە ئەمە تووشی سکسون و ڕشانەوە مانەکە. لەوانەیە خواردنی کۆمەڵە دەرمان تووشی سکسون و ڕشانەوەمان بکە. لەوانەیە کەسێک هەبێ بۆ نمونە ئافرەتێکە حاملەیە، هۆکارە سەرەکیەکەی تەنها بۆ نمونە ڕشانەوەکەی تەنها لەوانەیە ئەوە بێ کە حاملێ و گۆڕان لە هۆرمۆناتیان ڕوئەیە. هەنێ نەخۆشی تریشمان هەیە کە سکسون و ڕشانەوە دروستەکەن، یعنی نەخۆش گەلێک زۆر هەیە. بەڵام ئێمە زیاتر لەم وەرزەیە تەرکیز لەسەر خواردنی خواردنەوەکان ئەکەینەوە، لەبەر ئەوەی کێشەی سەرەکی ئێمە ئەمەی ئێستا. زۆر باشە کار دکتۆر. ئەوەی کە زیاتر ئەمەوێ باسی بکەم بەڕاستی لە ئێستاە کە یعنی وای لێدێ هاوین تێپەڕ بێ، ماڵ نییە نەخۆشێک یادوانی نەبوو بێ، یا جاری وایە ئەو ماڵە چەندین جار سکسون و ڕشانەوە تیایە ڕوو ئەدا. ئەم نەخۆشانە لە ماڵەوە پێویستیان بەوەی بزانن من چ کاتێک ئەم سکسون و ڕشانەوەی بە گرنگ وەربگرم سەردانی پزیش بکەم. چکە لەوانەیە بەشێکی زۆر لە بڵین حاڵەتەکان لە ماڵەوە چارەسەر بکرێت، پێویستی بە سەردانی نەخۆشخانە، پێویستی بە داغڵبوون نەبێ. دکتۆر هۆشمەند پێمان بڵێ چ کاتێک ئێمە لە ماڵەوە کە تووشە بین نەخۆشە بە ڕێزەکان بە گرنگی بزانن و سەردانی نەخۆشخانە بکەن. خۆی زۆربەی زۆری نەخۆشیەکانی سکسون و ڕشانەوە لە ماڵ ئەتوانیت چارەسەریان بکەین، یعنی خۆیان چارەسەر وەربگرن. چارەسەرەکە چۆنە؟ نەهێڵن وشک ببنەوە، کە ئەمە گەورەترین شتێکی ئێمە تەکیدی لەسەرەکەینەوە. تا ئەو ڕادەیە بۆ نمونە میزیان خست نەبێتەوە و وشک نەبنەوە، ئەویش بە خواردنەوەی شلەمەنی زۆرە، سوپیەکە، ئاوی زۆرە، یا گیراوەی ORS یان کە نەیانتوانی بەدەستی خەن، ئەتوانن لە ماڵەوە یەک کەوچک چێشت، چوار بۆ شەش کەوچک شەکر لەگەڵ یەک لیتر ئاوا تێکەڵی کەن و کەمێ لیمۆ چێش لە خوێ. بەڵێ، یەک کەوچک چێشتی خوێ، چوار بۆ شەش کەوچک چێشتی خوێ، چێشتی شەکر بەڵێ، لەگەڵ یەک لیتر ئاو و کەمێک لیمۆش بۆی تامێکی هەبێ، ئەتوانن ئەمە بگرنەوە ئەم گیرە هەر جارێ سکی چوو، هەر جارێ دوای هەموو سکسونە ئەتوانێت یەک پەرداخ ئاوی لێ بخواتەوە. ئەمە زۆربەی زۆری ئاوا چارەسەرە بێ. بەڵام هەندێک نەخۆش هەن کە پێویستە لە ماڵ نەمێننەوە و هەر کە تووش بوون سەردانی پزیش بکەن. ئەمانە چێن؟ ئەم گروپە مەترسیدارەکان یەکێ لەوانە نەخۆشی درێژخایەنیان هەیە، وەکو شەکرە یان نەخۆشیەکی شەرپەنجیان هەیە و مادەی شیمیایی وەرەگرن، یان هەنێ نەخۆشیان هەیە دەرمانێکیان هەیە مەناعیان دابەزێ، یاخۆت ئەوانەی زۆر مناڵن بۆ نمونە خوار 5 ساڵ یا بە تایبەتتر خوار 1 ساڵ مناڵی شیرەخۆرە، کە ئەمانە وا پێویستە سەردانی پزیشکن. ئەوانەی کە دووگیانن ئەمانە وا پێویستە بەبێ یعنی خۆیان چارەسەری خۆیان نەکەن و سەردانی پزیشکن. غێری ئەم گروپانە، ئەگەر نەخۆشەکە تا 24 ساعت بە هیچ جۆرێک نەیتوانی ئاو بخواتەوە، نەیتوانی خواردن بخوای، یعنی لەبەر ڕشانەوە یا لەبەرەوەی هیچ ئیشتهای نەبوو سەردانی نەخۆشخانە بکە. ئەگەر نەخۆشەکە سکسونەکەی 2-3 ڕۆژ هەبوو و سکسونەکەی زۆر زۆر بوو، ڕۆژانە 10 جار سکی چوو، ئەمە وا پێویستە سەردانی پزیشک بکە. ئەگەر تای هەبوو 38-39 پلەبێ، وا پێویستە سەردان بکە. ئەگەر نەخۆشەکە ئازارێکی زۆر زۆری هەبوو لە ناو سکیە، لەوانەیە تەشخیسەکە شتێکی تر بێ، ئەم تەنها سکسون و ڕشانەوەیەکی ئاسایی نەبێ. ئەگەر خوێن لە پیسەکەی هەبێ یا خوێن لە ڕشانەوەکەی هەبێ، ئەوە پێویستە بە زووترینکە سەردانمان بکە. زۆر باشە. کەواتە وەک باست کرد بەشێکی زۆر لە حاڵەتەکان لە ماڵەوە چارەسەرەکرێن و بەشێکیان پێویستە سەردانی
پزیشکن کاکسو ایمه گرفتمان لگل بشه کی زور لنا خوشکان اویا کدی لنا خوشخانه لبری اوی بداخو چاوری بریاری پزیشکک بکن چکاته بریار لمانوی نه خوشه دل نه خوشخانه چکاته هوم تریتمنتی بونوسی ول برو رومالا و خویان قرار دن من ابي بمن ما من ابي مغزي ور بگرم نه من ابي قنيني يا بطلي فلاجيل مودابني من ابي فلانشت مودابني چهار سری سکشن روشانه و اگر با کورتی باسی بکی چونه چون قرار ادري اوكي چه پیوسی با مانوا هي چه پیوسی با چهار سری مانوا هي اوكو پیم وتی اوانی که مترسی دارن یا نخسخانه ام اسسمنت یان بوکن هل یان اسنگینین او کات دکتور قراره کی امنیت او کی اروات مانوا اگر خوی ببیت دکتوری خوی لوانه ضرر لخوی با هنه درمان بکر بینه ضرری لیا یا هنه زر لمال و اینکاری کاتو ناید بولای دکتور کات اگات خسخانه لوانه گرشیلکانی لدزده بی گرشیلی سیز ببی لبر اوا برای من و پیویست لم حالتانه تنها دکتور او دکتوری که بچاو ای بینه اسیسمنتی که که حال سنگادنه که بوکا او قراره لوانه من با تلفون نتوانم یعنی لرگی تلفونشو که دکتوری کم نتوانم اسسمنتی بوف کم لبر او روبرو دکتور که ببینه هن نشانه تایبت هی اما تنها روبرو اتوانی قراری لبین یکی لوانا و شکبونا و چابا خولا چون دم و شکبونا و اینجا پرسیار لیا کردن که آیا میزی خز بوتا و خزنو بوتا و آیا امن خوشت تایه یا نا که دوکیومنت دوکیومنت یکین لوانا پیسی با فحصه به زنی گرشی لکن ایشان چوانا بزنن الکترولایت کنی چوانا لبر او بس قراری مانوا یا لا مالو شهر سرور گرتن لدسی دکتور عبی و یکی له کارکان تریش که الین زریلی زوری لنا فوجیا و مسئله بکرهنان دجا بکتریا که وش اتوانین بس بکین که اما زرره کی زو زوره براسی تنها زرره کاتینیا زور بی زوری ام فوت پویزنینا ام سکچون ورشانوا دجا بکتریا نه هنه کی فایرسا هنه کی جهرهی بونه با جهری بکتریا که توکسینه که اما نه هنه کی اگر دجا بکتریا بینه وضعه که خراب تره که لبر اوا لخوی انا قرار نین ضرری دریش خواهنش بونه خوشه که چیه تو هر سکه چوه چی فلاجیله بکاری هم فلاجیله هم دجا بکتریا هم دجی مشخواره کنه الا دهاتو اگر تو کوی تخسخانه هم نخوشه لخسخانه داخل کرا چی اکا اوکاتا رزیستانس دروزه بی یعنی بم علاج نخوشه کنی تری جواب نه نه که ما زومه که لخویه که زومه که لخلقی تری که که لکمالگیا رزیستانس زور برگیری زور بو ام درمانه پیاده لبر اول تکه اکن لخلقی لخویه آنو ام علاج و کوچار سری سکشن بکار نه نه فلاجیل یکسان نیه با چار سری سکشن فلاجیل جا بکتریایا جا مشخوره پاراسایتا قراراتی تایبەتی خۆی هەیە لە کاتی گونجاوی خۆی ئەبێ ئێمە قەراری دەبێت زۆر باشە دکتۆر هۆشمەند یەک حەمیدیکە هەیە لەناو خەڵک زۆر باوە کە هەرکە نەخۆش دەسە کابەسکچوون ڕاستەوخۆ لە دەرمانخانە میلیەکانی کۆڵانی خۆیان ئیکڕێویش پێی وتی حەبی بڵێن من ناوە عامەکەی ئەڵێم ئینتەرۆ ستۆپ یا ستۆپ لەوانەیە خەڵک ئینتەرەکەی شیلاب بە هەر لێ ستۆپ ام حبه بکار اهنن بو ستوب کردنی وگنای خوی بخویتی سکچونکه یعن اما تا چند زانستیه لوانه هندیک هاولاتی بلن ایمک بکاری دینین سکچونکه من اوسته بو بکاری نهنم بله خوی ام حبه بشوی که کاتی لوانه اسفاده لیب که بلام ضررکی علی الاساس زیاتره چون که پیش و جاره تشخیصکه نکراوه اما بکتریایه ویروسه مشخوره هنه جار ام حبا زرره لانسانه که چون اما جهره یک یعن بکتریه اگل رخوله ما نه هیا رخوله جوله خیره ابی اوی که زوره کاته داره بو اوی لم بکتریه لم جهره نجات من بی اما این ام جوله خواه که نوا لوانه بکتریه که زیادر بمینه تو گشه زیادری هبه لداهاتوه زرره لیعه لوانه نخوشی که درشتر بیتو اما نه کومل حالتی تایبتن انتروستوب یا لپیرماید و حبانی بکاریت لحالتی درشخانی تایبه تایم بکاریانی که زره لنخوش نیا لم حالت اکتوبره که زور بی زوری دو روش سی روش خانه کمی صبر ده بی دو روش مر رو سر ایشکت چوکا براستی یکی لعلاج کانی یکی لتریتمنتی امن خوشی اسراحته بله اسراحه لما لبنوا خلقی اما زور بی پلیتی بوی بشتو سر ایشکاره هم لی اسراحته کی ابه
کبشک لە چارەسەر هەم زەرەری لێیە لەبەرەوە ئێمە ئاماژگاریەکەین بەڕاستی تا ئەتوانن دوورکەونەوە لە بەکارهێنانی ئەم هابیستۆپ بەڵێ ئاسان دەسەکەوێت لەگەڵ فلاجیلاکە ئێمە لەگەڵ ئەوەیان نین ئەوە سنووردار بکرایە بەڵام بەبێ ڕێنمای پزیشک شتێکی خراپ زۆر باشە دکتۆر هۆشمەند ئەوەی ماوەتەوە لەم بابەتە زیانەکانی سون و ڕشانەوە یا بە واتایەکی تر دەرئەنجامی خراپی سکسون و ڕشانەوە چییە؟ یعنی ئەگەر نەخۆشیێک سکسون و ڕشانەوەیەکی زۆری هەبێ و دەستی نەگا بە پزیشکیان نەڕاتت نەخۆشخانە و ئەگونجێ چه گرفتێکی بۆ دروست بکات؟ لەبەر وتمان هەنێ حاڵەت هەیە هەنێ شتمان ڕیسکێر بوون منە یەکێ لەوانە وتمان پلەی گەرمی بەرز بێ ئازاری زۆر بێ لەوانەیە یەکەم نەخۆشیەکار نەخۆشیە تر بێ ئەمە زەری لێکا بە سکسون و ڕشانەوە داینێت لە ماڵەوە خۆی عەلاجیکە ئەگەر ئیهمالی کا بۆ نمونە کەسەکە ڕۆژانە هەشت بۆ دەجار سکی ئەچێ شەش جار تا دەجار ڕشانەوەی هەیە هیچیشی بۆ ناخرێ ئەمە چییە مشکلەی سەرەکی کەچکە دروستی یەکا وشکبوونەوەیە وشکبوونەوە شتێکی ئاسان نییە لە ئێمە چونکە ڕاستەوخۆ تەسیر لە گورچیلەکانەکە چەندین گەنج هەیە بە بۆنەی سکسون و ڕشانەوە گورچیلەکانی وەساوە فرمانی گورچیلەکانی سز بووە باش ئیش ناکا کە هەنێکیان هەر ناگەڕێتەوە یعنی بەرەوە ئەچێت تەواو سز ببێ و لە شتێکی سادەوە کە سەردانی خەسخانەی نەکردو عەلاجی وەرنەگرتووە لەبەرەوە گەورەترین مشکلەمان ئێمە دیهایدرێشنە وشکبوونەوەی نەخۆش مەڵێ مشکلەی تریش هەیە کە پێی ئەڵێن بۆ منە گولیانباری سندرۆم کەمانە زۆر کەمن گولیانباری یعنی لەبەر بەکتریاکە لەوانەیە دژی دەمارەکانی سست ببن لە قاز بکەوێ یان تەسیل لە دەمارەکانی هەناسەی بە ئەمانە دەگمەنن یاخود شیبوونەوەی خوێن هیمۆڵێتی گۆرمیک سندرۆممان هەیە هەشیبوونەوەی خوێن و تەسیل دیسان لە گورچیلەکە یەکێکی تر کەمبوونەوەی کانزاکانە پۆتاسیۆمە سۆدیۆمە کە ئەمانە زەرەرێکی گەورەیە نەگەر چارەسەر نەبن لەبەرەوە گرفتی دڵ دروستەکەن بۆ بەڵێ مایۆکاردایتیس یا پێریکاردایتیس دروستەکە یا ئەمە هەر ڤایرەسەکە ئلکترۆلایتەکەش کە باسی کرد هەر گرفتی دڵ دروستەکەن ناڕێکی لە لێدانی دڵا دروستەکەن لەبەرەوە ئێمە ئەڵێین ئامۆژگاریمان چییە ئەگەر نەخۆشەکە سادە بوو لە خۆتی گەورە مەکە زۆر مەترسە یەخرا ڕامەکە بۆ بەکارهێنانی کانولە و مغەزی چکە دوو جۆر مغەزیمان هەیە ئێمە جۆرێکیان بە خواردنەوە کە ئەخورێتەوە کە WHO قەراری دیا و پێڵێن ORS کە لە ماڵ شێتوانی ئامادەیکەی جۆرێکی تر ئەوەی ئەو بوتڵە مغەزیانەیە کە هەڵەواسرێ لەبەر ئەوە هەردووکیان ئەگەر توانای خواردنەوەی هەبێ نەخۆشکە هەردووکیان هەمان کاریگەریان هەیە بگرە ORS-ەکە ئیسفادەشی زیاترە و دووە مشکە وتمان ئەوە زۆر گرنگی بۆ خۆی با خراپترە و زۆریش خۆی ئێهمالکە هەر خراپ چکە لەوانەیە لە دەستدانی گورچیلەکانی بەدواوە بێت زۆر باشە بە ڕێز دکتۆر هۆشمەند ڕەحمان پزیشکی پسپۆڕی نەخۆشی هەناویەکان سوپاس و ئامادە بوون سەرچاوم زۆر سوپاس بڵێەوە یاوەکەم لە بەیانیەوە زۆر چیبکە خاتون ناونیشانی ماڵتان بڵێ خاتون ناونیشانی ماڵتان بڵێ هەر ئێستا تیمێکی تەندروستی کانی فریاکەوتنی تەندروستی نەخۆشخانەی بەخشین 24 کاتژمێر لە حاڵەتی ئامادەباشیدان بین جیاواز لەوانی تر هەم ماڵەکانتان دەکەینە نەخۆشخانە و هەم بەخشین دەکەینە ماڵی خۆتان زۆر زۆر مەمنونی جەنابتان و سوپاسی نەخۆشخانەی بەخشینی شەکەم هاوڵاتیانی ئازیز بۆ هەر حاڵەتێکی نەخوازراوی تەندروستی یان چارەسەرکردنی نەخۆشەکانتان لە ماڵەوە پەیوەندی بکەن بە تیمەکانی فریاکەوتنی تەندروستی نەخۆشخانەی بەخشین خۆشەویستان وەک باسمان کرد پەتای سکسون و ڕشانەوە یاخود هەوکردنی گەدەوری خۆڵەکان لە هاوینە زۆر بەربڵاوە و بەشێکی زۆر لە نەخۆشەکان داغڵی نەخۆشخانە بن و بەشێکیان پێویستیان بە مانەوە لە نەخۆشخانە و پێدانی دەرمان هەیە بە شێوەی مغەزی و ئەوەی نەخۆشەکە لە وشکبوونەوە و زیانەکانی سزبوونی کاتی گورچیلە یا سزبوونی کتوپڕی گورچیلە بپارێزێت ئەمەمان باس کرد بەڵام ئەوەی گرفتمان لەگەڵ ئەم نەخۆشیە هەیە لە وەرزی هاویندا بریتێ لە کۆمەڵێک هەڵە
که نخوش انجامی ادا یا خود لمالا و یا خود کدیت نخوش خانه انجامی ادا بابا کورتی بشوی که زانستی با تانی رون بکموا هو کاری سکشون و رشانه و لورزی همین دا زورینه ویروس و بکتریاو میشه خورکانه تشخیصکی آسان نیه زورینه کات به نشانکان پاشن و فحصی پیسایی هندی جار پیویز با زرع کردنی پیسایی و دواجار پیسی آر و کمال پشکنینی قروستر ابه بوی تشخیصی کتایی بکین که اوی ایستو لمبارو دوخی ایستد ابلاو بشیخیان گمان اکرید که دوباره کولیرا بیو بلاو بیتو بلام جاری او رون نبوتو برزن یکمین حالا که دست بی اکا بریتی لوی که نخوش لما لوا ام حپکا پیدوتری حویستوب انتروستوب یا خود روی زانستی و لوپی رمای دی پیوتری بلا هم لناو خلکی دا بس حبی ستوب بناو بانگه یکمین حالا نخوش ایکا بریتیل بکارینانی ام حپا کلوانه تفاصیلی زیانکانی ایو نیزانن بلا هم اما زیاندمنده لهندی حالتی تایبه تا بکارده پیویز نکا یکم روش توش بس کشونه بید هشتا تشخیز نکرا و حکاری سکشونه که چیه تو ام حپا بکار اهینی با پیتام بلیم دو هم حالا چیه امانه ای بینن اما شروبی فلاجیله امش حبی فلاجیله بو یالم فلاجیله نو خلکی دابا فلاجیل ناسرا و اگه نال روی زنسی و پیدا وطریه میترونی دازول ام درمانه تکایا نبو سکشونه نبو آزاری سکا تا ایستاش لنو خلکی دا لبشکی زوری هاولاتیان بروان وایا هر کسی توشی سکشون و به فلاجیل شروبی یا حبکی بخوا اما نا پیان ناو تری درمانی سکشون پیان ناو تری درمانی آزاری سک اما نا دیجا بکتریا و دیجا مشخورن بشکی زور لو حالتانی سکشون روشانوا که توشی هاولاتیان بیت پیویستی به فلاجیل نیا لوانه ام وطه تا را دیگلای هنده هاولاتی نوی بی بلام نوی نیا لوطه هین ام باسی اکین سر جم پزیشکان هیچ پزیشکی اک پید ناله هر که توشی سکشون بوی فلاجیل یا خود میترونی دازول بکر بینه که اما حالا یکی کشنده اما دیجا بکتریای اما چندین بکتریاو بکتریای سود بخش لری خوالکان لناو ابا که دواتر با آسانی توشی هنده نخوشی بی اما بیتا هوی اوی که بکتریاکان لداهاتو برگری پیا اکن ام درمانان و درمانکانی دیکی دیجا بکتریا کار لینا کن پیوسته به بکارینانی درمانی گران بهاو چارسری گران بهاو مانوی زیادتر بیت بو اوی هاو کردنی که بکتریایی آسایی لینا بری امانا نبو راگرتنی سکشونن نبو چارسری سکشون دیجا بکتریان کاتی بو سکشون بکاردن پزیشکا دوای پشکنین بوی در اکوه که حالتا که تو پیویستی بفلاجیله که وک بوم باز کردن زورینی حالتا کانی سکشون رشانه و پیویستیان با فلاجیل نیا خوشویستان یک خالی دیکه ما و تو بمی باسی بکم اما ای بینن مغزی اوی که زور کرد بو اوی نخوشکه وشک نبیتا و اما بکاری هینین اینو سین بو نخوشکه اما قربوه چاره سر نیا هیچ نخوشه که سکسون روشانه و با مغزی چاره سر نبیت با مغزی چاگ نبیتا و اگر تو هستت کردو مغزی دور گرتو دوائی باش بوید اما هوکار مغزیکه نبوه هوکار نخوشکی خود بوا راوستاو کرسی نخوشکی خود راوستاو بردوام نبوا مغزی بو قربو بو نخوشانی که پزیشک قرار دا پیویسیان با معنوی لنخوشخانو پیویسیان با ویکا لرگی کانو لاو مغزی ور بگرن اجینا لما لوا اوی که پیدو تیت او آر ایس توزیکا توزیکی وشکا ایکی تنو پرداخی او هنیشان بو دبیگ او پاشان پاش راوشاندن ای خوی تاو امش همان او مغزیه که استا بو ام نخوش حال واس راو او ای کلمه الله با شوی توز ای کری ای کیتنا او پرداخی گاو یا ای کیتنا او دبیگ او همان ام مغزیه همان پیکاته همان سودیه بلام جاوازی که او یکا او یان خود ای خوی تاو امیان رگی کانو لاو بود بکرده زوری نیکات تنها او مغزیه او خواردنو شلمانی خواردنو اسراحت چاره سری سکسو زوری نی سکسو نرشانه و کانو پیویسی به هیچی دیکه نبه باید دعوا کردن و زور کردن با نوسین مغزی کاری که باش نید چونکه امیش با خوی مضاعفاتی کانولا و مضاعفاتی درمان و چندین گرفتی دیکی هی بطابتی بوانی که نخوشی سزبونی دلو چندین حالتی دیکی هی کلوانی وردکاری زانستی بیو ایوانی زانن
خوشویستان برنامه تندرستی امجارمان که تایبت بو بخصه کردن لسر حالت باوکانی سکسون و رشان و کتایی پیهات تا برنامه که دیکه تندرست بود. خواهتان نگم.